کتێبێکە سەربردە و چیرۆک و بەسەرهاتی زۆر زۆر سەرنجڕاکێش و تایبەتی تێدایە. یەکێک لەو سوورە چیرۆکانە باز لە بەهلول و هارونە ڕەشید و کورسی دەکا. لە سەردەمی هارونە ڕەشیددا پیاوێک هەبوو ناوی بەهلول بوو. ئەم پیاوە خەڵکی بانگیان دەکرد بە بەهلولە شێت، چونکە ژیانی بەهلول هەمیشە لەلاو قەبرستانەکاندا بوو، زۆر کەم دەهاتە ناو خەڵکی. ڕۆژێکیان هارونە ڕەشید ئەمر دەکا بە دارودەستەکەی کە لە شوێنێکدا خەڵکی بۆ کۆ بکەنەوە تا ئەویش بێت قسەیان بۆ بکات لە کاتی ئەوەی کە ئەوان ئامادە دەبن. بەڵێ لە کاتی هاتنیدا بۆ شوێنی مەبەست کاتێک کە دادەنیشێ چەپلەی بۆ لێ دەدەن و بە شان و باڵیدا هەڵدەدەن. بەڵام پێش ئەوەی کە هارونە ڕەشید بێت، بەهلول دەچێت لەسەر کورسەکەی هارونە ڕەشید دادەنیشێ و دەست دەکات بە قسەکردن بۆ خەڵکەکە. کاتێک دارودەستەی هارونە ڕەشید ئەمە دەبینن، دەچن پەلاماری بەهلول دەدەن و لێدانێکی باشی لێ دەدەن و بە شەق و بۆکس لەبەرچاوی خەڵکی و لەبەرچاوی هارونە ڕەشیدیش بەهلول لەسەر کورسیەکە دێن نەخوارێ. بەهلول بەدەنگێکی بەرز دەست دەکات بە گریان و هاتو هاوارێکی زۆر. پاشماوەیەک لە تێهەڵدان و سەرکوتکردنی هارونە ڕەشید ئەمر دەکات کە وازی لێ بێنن. بەڵێ هارونە ڕەشید پێی دەڵێ بەهلول ئایا ئازارت هەبوو کاتێ تیان هەڵدای؟ بەهلولیش دەڵێت نەخێر. هارونە ڕەشید دەڵێت ئەی ئەو هەموو گریان و بۆرە بۆر و ناڵە و هاوارە لە چی بوو لە کاتێکدا ئازارە نەدیت بێ؟ بەهلول دەڵێ گریانم بۆ تۆ دەهات گەورم، لاوانەوەم بۆ حاڵی تۆ دەکرد، هەن نەدەگریان بۆ خۆم. هارون پرسی چۆن؟ ئەی لێدانەکان و شەقەکان هەمووی لە تۆ دران، خۆ لە من نەدران. گریان و ناڵە ناڵەکەش تۆ دەدوت، خۆ من نەبووم. ئچ پەیوەندێکی بە منەوە هەیە؟ بەهلول وتی ئەوەی کە بینید من کەمتر لە خولەکێک لەسەر ئەو کورسێدانیشتم تێر تێریان تێ هەڵدام و بەدەستی سەربازەکانت و چاوەشەکانی تۆ، چونکە ئەو شوێنە شایانی من نەبوو ئەو جێگایە. گەر ئەمرت پێ نەکردنایە بوەستن، ئەوە نەدەوەستان هەتا ئەمنیان دەکوشت. بەڵام تۆ ماوەیەکی ئێزگا زۆر لەسەر کورسیە دانیشتووی گەورم هارون. ئای چەندە تێ هەڵدان دەخۆی بەدەست خەڵچیدا لە کاتێکدا کە بەکاریان نایەیت و دەتێ نەخوارەوە لەسەر کورسیەکەت. دەبیتە پەند و عیبرەت بۆ کەسانی دوای خۆشت. وە لە ڕۆژی قیامەتیشدا بەدەستی سەربازەکانی خوای گەورە و فریشتەکان و پاسەوانانی دۆزەق ئەوەندەی تر لێدان و عەزاب دەدرێ کە ئەوەی دنیا هیچ نییە لە چاویدا و هەرگیز هیلاک نابن لە لێدانت. لەبەر ئەوە خۆم خستو بۆ جێگاکەی تۆ بۆیە بۆ تۆ گریام گەورم. زانیم کە چەندە گوناهیت ئەو کاتەی کە بەم شێوەیە دەتبینمەوە کە بۆم باس کردی. لەبەر ئەوە لە خوا بترسە بالول، ببرن لە خوا بترسە هارون. هەر کاتێک زانیت خەڵک تۆی ناوێ، واز بهێنە لە کورسیەکەت. ئاجینا شەقی ملەت و دەست و دائیرەکەی خۆت دەخۆیش. بەڵێ، دەستمە سەر ڤیدیۆیەک برایانی شارەوانی لە گەڕەکی هەولێری نوێ ئاگادار دەکەینەوە کە دوای نەمانی سەرەمەنهۆڵێک دیارە نەداخۆ کەسێکی کە